نحی تەختەق یەکێکە لەو نەحیانی کە بە پێی هەندی سەرچاوەی مێژووی لە ساڵی 1990 بڕیاری بە نەحەبوونی دەرچووە و بە پێی چەند سەرچاوەیەکیش دانیشتوانەکەی لە ئێستادا زیاتر لە 17000 کەسە. هاوڵاتیانی ئەو نەحیە لە سەرجەم چین و توێژەکان پاڵپشتی خۆیان بۆ بە قەزابوونی نەحیەکە دەردەبڕن و داوا دەکەن هەرچی زووە نەحیەکەیان بکرێت بە قەزا. داوای لە ئەنجومەنی پارێزگای هەولێر دەکەم کە بە هەموو شێوەیەك پشتگیری شارۆچکەی تەختەق بکات. ڕاستی تەختەق حەقوەبشتی زۆر لەوە زیاتری بۆ بکرێت، چونکە تەختەق بەڕاستی ساڵانێکە لە ساڵی 1980 ئەو شارۆچکەیە کە ناحیەیە. تەختەق زۆر لە مێژایە ناحیەیە، بەقەدەر ئەمن هەر ئەوەتە من بەبیرم نایە هەر ناحیەیە. تەختەق حەقی بە قەزابوونی هەیە. پێویستە ببێ بە قەزا. بەڵام تا ئێستا هیچی شەکمان بۆ نەکراوە لەو ڕۆ، بۆیە داوای لێ دەکەین کە پرۆژەی یاسامان بۆ تێپەڕێن. لە سیمینارێکشدا کە لەلایەن ئەندامانی کەمپینی بە قەزاکردنی نەحیەکەوە ڕێکخرابوو لە هۆڵی شەید عەبدوڕزاق و ژمارەیەک لە ئەندامانی پەرلەمانی کوردستان لە سەرجەم فراکسیۆنەکان و ئەندامانی ئەنجومەنی پارێزگای هەولێر و کەسایەتی و هاوڵاتیانی نەحیەکە ئامادەی بوون، چەندین وتار پێشکەش کران کە تاکیدیان لە پێویستبوونی نەحیەکە بۆ قەزا دەکردەوە. هەر وەک تیشی خرایە سەر ئەو هەنگاوانەی کە پێشتر لەلایەن کەمپینەکەوە بۆ بە قەزابوونی نەحیەکە هەڵێنراون. دەپێویستی دەزانین ئاماژە بە دروستبوونی ڤیدیۆکەی بە قەزابوونی تەختەق بکەین. سەرەتا نابێت ئەومان بیبچێت لە ساڵانی پێشوو کۆمەڵێک گەنجی تەختەق لە ساڵی 2007 بە ناوی دەستەی تیشک لە پەرۆشیاندا هەستان بە گەڵادەکردنی ژیان و شارستانیەت دەستنووری ناحیەی تەختەق دەگەڕێتەوە بۆ سەردەمێکی کۆن لە ڕووی زانستیەوە، وەک ئەوەی کە سەلمێنراوە دەگەڕێتەوە بەر لە 1000 ساڵ پێش لە پێش زاین ژیان و شارستانیەت لەم ناوچەیەدا بوونی هەبووە. پشتگیری بوونی تەختەقمان کرد. بەڕاستی ئەو پشتگیریە بەردەوام دەبێت هەتا بوونی تەختەق تەحقیق دەبێتن. ئێمەش وەکو ئەنجومەنی پارێزگای هەولێر ئەوەندەی لە توانامان دەبێت بەسەر جەم ڕەنگ و فراکسیۆنەکان و پشتگیری بە قەزاکردنی تەختەقین. بەڕاستی کەمپینی بە قەزاکردنی تەختەق سەرجەم نوێنەری سەرجەم حزب و لایەنەکانی تێدایە. پێگەی جوگرافی نەحیەی تەختەق پێگەیەکی ستراتیجیە بۆ پێی دەکەوێتە باشووری شاری کۆیە و لای ڕاستی زێی بچووکە و هەردوو نەحیەی ئاغزەلەر و شوانیش لە یەک جیا دەکاتەوە. نەحیەی ئاشتی کەوتۆتە خۆرهەڵات و سێگرکانیش لای خۆرئاوایی نەحیەکەیە. بە مەشخاڵی گەیاندنی هەر سێ پارێزگای هەولێر و کەرکووک و سلێمانی دانرێت. بەمبەستی بە قەزاکردنی تەختەق داواکاریەکانی بە قەزاکردن لەلایەن کەمپینی داکۆچکار لە داواکاریەکانی تەختەقەوە گەیاندرایە ناحیە. ئێمە لە ڕێی خۆمانەوە بەرزمانکردەوە بۆ محافظە و لەوێشەوە بۆ وەزارەتی ناوخۆ. ئەمە لەلایەکی تر گەیاندراوەتە پەرلەمانی کوردستان و هەروەها گەیاندراوەتە ئەنجومەنی وەزیرە. ئەمە وای کردووە کارەکان تا حەدێکی باش بڕوا بڕێوە و برادرانی پەرلەمان ئیشی باشیان لەسەر کردووە. لە ڕووی سامانی سروشتیەوە بازۆری سامانی نەوت بەناوبانگە و لە ئێستادا 27 بیرێ نەوتی تێدایە و لە ڕووی سامانی ئاژەڵداری و گەشت و گوزاریشەوە پشکی شێری بەرکەوتووە بەهۆی ئەوەی کەوتۆتە کەنار زەی بچووک و ساڵانە گەشتیارێکی زۆر ڕوو لەم ناوچەیە دەکەن. لە هەمان کاتیشدا چەند شوێنەوارێکی مێژووی تێدایە، وەک قەڵای ساتوقەڵا کە مێژووی دروستبوونەکەی دەگەڕێتەوە بۆ 1230 ساڵ پێش زاین و بە پایتەختی دەسەڵاتدارەتی ئیدۆ ناو دەبرێت. لە ئێستایە کە نەحیەی تەختەق بە کۆنترین نەحیەدا ئەندرێت لە ئاستی کوردستاندا کە لە ساڵی 1980 بڕیاری بە نەحیەبوونی دراوە. هاوڵاتیانی ئەم شارەش داوا دەکەن کە شارەکان هەرچی زووە لە ئەنجومەنی پارێزگا خوێنەوەی بۆ بکرێ و بکرێ بە قەزا، کە تەختەق شوێنێکە بۆ بەستنەوەی شارەکانی سلێمانی و هەولێر و کەرکووک. لە نەحیەی تەختەقەوە کاروان نازم، کەناڵی ئاسمانی کەرکووک. گەنجێکی تەمەن 16 ساڵ لە زێی بچووک لە گوندی قەرەسالم لە کاتی مەلەکردندا خنکاو